ئێمە دەگەڵ موجاهیدین ئەو قسە. بە ڕووسی دووشیچکە پێی دەڵێن. دەیانگوت ئەوەندە دووشیچکە لێ دەکەن. مەسەلەن نەیدەگوت زەوییەکەم ئەوەندە هێکتارە، دەیگوت 2000 سەر گیانی لەسەرە. ئاوای دەفرۆشت، ئەوەندە زەوی دەفرۆشت. ئەویشی لەگەڵ دەفرۆشت. جا ئیدی ئەو 2000 نەفەرە دیارە خەرید و فرۆش نەدەکرا، بەڵام حەقی نەبێ بۆ خۆی، حەقی نەبوو هەڵسێ دەڵێ بڵاڵام دەچمە شاری. نەخێر، مەجبوور بوو لەسەر ئەو زەوییە بۆ ئەو ئاغایە کار بکا. باشە ئەوەش بۆ خۆی مانایەکی دیکە بوو. وە زۆر مانەی دیکە ئەو قانوونانە کە هەبوو، سەرمایەداری پێویستی بوو کە ئەوانە لە بەین بچن. هەر کەس هەر پێی خۆش بوو لە هەر جێگایەکی فروشگای دابنێ، لە هەر گوندێکی شت بفرۆشێ، پێی خۆش بوو کە شتەکانیش بتوانێ ببێتە بباتە شاران و بیان فرۆشێ. بە عەکسی ئەوە کرێکاریش ئەگەر پێی خۆش بوو بچێتە شاران کار بکات. بۆ ئەوە پێویست بوو تەواوی ئەو پەیوەندییەکانی فئۆدالیستی دەرەبەگایەتی تێک بچێت. و چونکو دەرەبەگایەتی قودرەتی سیاسی بەدەستەوە بوو نەیدەهێشت، هیچ ڕێگای نەبوو بۆ بگرەوەی کە شۆڕش بکات. شۆڕشیشی دەکرد بە ناوی خەڵک، خەڵکی لە پشتەوە بوو. نیە ئێستا کۆمەڵە دەڵێ حیزبی دێموکرات بورژوازیە و خەڵکیشی لە پشتەوەیە، ئەو تەبلیغاتەی دەکا. ئەو وەختەش بورژوازی، دیارە حیزبی دێموکرات ئەوەندە بورژوازیە کە ئەوان پرۆلتاریا. ئەو وەختەش بورژوازی هەموو خەڵکی دێنا و ئەو شیعارانەی کە بیستووتانە لە شۆڕشی فەڕانسەدا، برایەتی، مساوات، ئازادی، بەو شیعارانە شۆڕشیان کرد و فئۆدالیزم بەرە بەرە لە بەین چوو و دیارە لە هەندێ جێگا شۆڕشەکە زۆر توندوتیژ بوو، تەواوی ئەساسی فئۆدالیزمی تێکدا، وەک لە فرانسە حەتا مەزهەبیشی لەگەڵ فئۆدالیزم لە واقعدا لە سەرەتادا لە بەین برد. لە سەرەتای شۆڕشی فەڕانسەدا تەقریبەن کەس نەیدەوێرا بڵێ من کاتۆلیکم مەزهەبیم، یانی ئەوەندە توند بوو لەگەڵیان. باشە لە حاڵێکدا لە جێگای دیکە وەک ئینگلستانی مەسەلەن سازشی کرد بورژوازی لەگەڵ فئۆدالیزم، هیندێ ئیمتیازاتیشی هەر هێشتەوە. لە حاڵێک کە فەرانسە بوو بە جمهوری هەر دەست بەجێ ئەوان پاشایەتیان هێشتەتەوە هەتا ئەو ڕۆژە وایان کردووە و سازشیان کرد لەگەڵ شۆڕشەکان ئەوەندە توندتیژ نەبوو، بەڵام ئەساسی فئۆدالیزمیان لە بەین برد و ئێستا لە واقعدا لە وڵاتەکانی جیهانی سێیەمدا نەبێ پەیوەندیەکانی فئۆدالیستی، پەیوەندیەکانی دەرەبەگاتی بەو شێوەیە نەماون لە بەین براون. باشە دیارە وەختە گەیشتوین ئیدی بە نەزەری من بۆ بە مەرحەلەی سەرمایەداری کە ئیدی من ئەمەوێ ئەوەی بخەمە پاش نیوەڕۆ باسی نەکەم جا نازانم جارێ حەقی قسەم هەیە یا خەڵاس بوو؟ 12:30 دەتوانین ها؟ باشە. 2 ساعەت و 2 دەستی پێکرد. 2 ساعەت و 2 دەستی پێکردووە. باشە کاکە نا هەر لێرە من خەڵاسی دەکەم چونکو پێم خۆشە نا خۆش نیە زۆر ماندوو بن چونکە ئەو دەرسە نیسبەت بە دەرسەکانی دیکە لە هەمووان قورستر بوو. پێم خۆشە ئەو شتانە باش فێر بن. جا ئەو وەختە پاش نیوەڕۆ ئێمە دەرسەکەمان ئەوەڵ دەرسمان دەبێتە لە واقعدا سەرمایەداری و نیزامی سەرمایەداری وەک نیزام و هەم لە باری داخلیەوە هەم لە باری نەتەوەیەوە یان لە باری بەینەلملەلیەوە. باسمان کرد باسی ئێستامان لەسەر اقتصادی سەرمایەداری لە پێشدا باسی اقتصادی سەرمایەداری دەکەین، پاشان هەندێ باسی وەزعی سەرمایەداری ئێستای سەرمایەداری مەوجود دەکەین، مەراحلی پەرە ئەستاندنی ئەو سەرمایەداریە دەکەین، پاشان نەتیجە لەو باسەمان وەردەگرین. جا ئەو کاتە دەچینە سەر باسی سوسیالیزم، اقتصادی سوسیالیستی. پاش ئەوەی کە باسی اقتصادی سوسیالیستیمان کرد، باسی اقتصادێک دەکەین کە ناومان ناوە اقتصادی تێکەڵاو. بەوە دەرسی اقتصادی سیاسیمان خەڵاس دەکەین. لە باسی سەرمایەداریدا لە پێش هەموو شتێکدا پێویستە دوو مەسەلەی ئەساسی بۆ خۆمان ڕوونکەینەوە. یەکێکیان ئەوەیە کە سەرمایەداری قۆناغێکە لە قۆناغەکانی پەرەئەستاندنی کۆمەڵ، هەروا کە پێشنیوەڕۆ باسمان کرد. یانی سەرمایەداری شتێک نییە کە پەدیدەیەک نییە، دیاردەیەک نییە لە خۆڕا پەیدا بووبێ، بە جارێک پێک هاتبێ، بە جارێک بڵێین لە هیچ و خۆڕایی هاتبێتە مەیدانێ، نا، لە نەتیجەی پرۆسەیەکدا، ڕەوەندێکدا، ئەوەی کە ئێمە پێی دەڵێین ڕەوڕەوەی مێژوویی، لە نەتیجەی ئەوەدا پەیدا بووە. گوتمان کە. لە جەرگی، لە نێو جەرگی کۆمەڵی فئۆدالیستیدا، دەرەبەگیدا، سەرمایەداری پێک دێ. پەیوەندی بەینی کرێکار و سەرمایەدار یا ئەو پەیوەندە کە پێی دەڵێن پەیوەندی سەرمایەداری، ئێستا لەسەری بڕێک دەدوێین، پێک دێ و ئەوە دەبێتە هۆی ئەوە کە لە پاشەوە کە بناغەکەی یا باشتر بڵێین ژێربناکەی پێک هات، ژێربنای ئیقتسادی و ئیجتماعی، ژێربنای ئابووری و کۆمەڵایەتی سەرمایەداری پێک هات، لە پاشان ئەو چینە، ئەو تەبەقەیە کە نوێنەری سەرمایەدارییە، کە بورژوازییە، ئەو دەسەڵاتی سیاسیش بەدەستەوە دەگرێ و لە نەتیجەدا سەرمایەداری پێک دێ. ئەوە شۆرشی سەرمایەداری بوو کە لە فەرانسە پێک هات، لە ئینگلستانێ پێک هات و بەرە بەرە لە هەموو وڵاتەکانی پێشکەوتووی سەرمایەداریدا پێک هات. باشە ئەوە زۆر موهیمە چونکوو ئەگەر ئەوەمان کوت کە سەرمایەداری سەرەتایەکی مێژوویی هەیە، هەر لێرەشدا ئەوەمان کوتووە کە سەرمایەداری دیارە دوا ڕۆژێکی پایانێکی مێژوویی دەبێت. وەک هەموو پەدیدەیەک لە جێگایەک دەست پێ دەکا، لە جێگایەکیش خەڵاس دەبێت. شتێک نییە کە ئەبەدی بووبێت، لە سەرەتاوە هەر هەبووبێ، هەتا هەتایە هەر بمێنێتەوە. پەدیدەیەکی ئاوا نییە، پەدیدەیەکی کۆمەڵایەتییە، دیاردەیەکی کۆمەڵایەتییە کە پێک هاتووە لە ژێر هەڵومەرجێکی تایبەتیدا و لە هەلومەرجێکی تایبەتیشدا لە بەین دەچێت. یانی ڕاست ئەگەر بڵێین دەبێت بۆچوونێکی دیالێکتیکیمان هەبێت، بۆچوونێکی وشکمان نەبێت، بۆچوونێکی خەلاقمان هەبێت. ئەو بۆچوونەش ئەوەیە کە سەرمایداری لە جێگایەک دەست پێ دەکات، لە جێگایەکیش دەبێ لەنێو بچێت. مەسەلەی دووم ئەوەیە کە لە قسەکردندا ئێمە کە باسی سەرمایە دەکەین، هەر کەس شتێکی دێتە یا لە مێشکی خۆیدا شتێک تەسەور دەکا یا شتێکی دێتە بەرچاو. مەسەلەن پێی وایە ئەگەر یەکێک پوڵێکی زۆری هەبوو، دراوێکی زۆری هەبوو، ئەوە سەرمایە. یا ئەوی دیکە پێی وایە مەسەلەن کابرا 1000 سەر مەڕی هەیە، سەرمایەی زۆرە. موڵک و ئەملاکی زۆرە، سەرمایەی زۆرە. یا مەسەلەن فەرز دەکەین لە ماڵی خۆیدا زێری هەیە، خانووی هەیە، چی هەیە. لە باری عیلمییەوە هیچی لەوانە سەرمایە نییە. بە سەرمایەش دان نانێت. هەر کام لەوانە هەتا پووڵەکە ئەو وەختە دەبێتە سەرمایە کە ئێمە بێین بڵێین ئەو پووڵە لە ڕابتەیەکی تایبەتیدا، لە پەیوەندییەکی تایبەتیدا بۆتە هۆی ئەوە کە کرێکارێک لەگەڵ سەرمایەدارێک تەرەف بێ و لە نەتیجەی ئەوەدا کە کرێکار هێزی کاری خۆی دەفرۆشێ و سەرمایەدار ئەو هێزی کارە لێی دەکڕێ و لە واقعدا ئیستیسماری دەکا، دەچەوسێنێتەوە، ئەوا ئەو پەیوەندییە پێکهات، ئەو پووڵە دەبێتە سەرمایە، دەنا سەرمایە نییە. جا ئێستا باسی دەکەین. مەسەلەن فەرز بکەین سەرمایەدارێک ملیۆنێکی هەیە، یا ملیۆنەکە تمەنە، دۆلارە، مهم ئەو ملیۆنە دێنێ کارخانەیەکی پێ دەکرێ، بەشێکی بەشێکیشی دادەنێ بەوەی کە وەک کرێ بدە بە کرێکاران کە کاری بۆ بکەن. و دیارە کرێکار کە دێ کار دەکا مەوادی خام هەیە، کارخانە هەیە، لەو شتەی کە لە کارخانەدا لەو مەوادەی لەگەڵ ماشێنەکەی کارخانە پێکەوە وەک هێزی کاری زیندوو شتێک دروست دەکا کە ئەو شتە لە واقعدا پاش ئەوەی کە کرێکەی وەرگرتووە هی خاوەنی کارخانەکەیە. ئێمە ئەگەر لەبیرتان بێ و ڕۆژێکە حەتمەن لەبیرتان نەچووە وتمان کە ئەساسی هەموو بەرهەمێک لە واقعدا کارە. لێرە ئێستا زۆر موهیمە کە ئێمە ئەو شتە کە پێی دەڵێن چەوسانەوە یا چەوساندنەوە ئەوەی ڕوون کەینەوە، چونکە بەداخەوە ئەوەش وەکوو مەسەلەکەی دیکە کە باسمان کرد لە چ تاریخێکدا یانی لە چ وەختێکدا لە تاریخ چەوساندنەوە دەست پێ دەکا ئەوەش زۆر ڕوون نییە. خۆتان لە پاشان تەجربە. ئەوەیە کە ئێستا بەو مانایە کە من دەڵێم سیاسەت ناڵێم کۆمەڵمان پاشکەوتووە داواکانی بە شێوەیەک دێنێتە پێشی کە یان ڕەشە یان سپی. مەسەلەن فەرموو ئێمە دەگەڵ موجاهیدین هاوپەیمان. کوردی ئێمە، کوردی مەعموولی ئێمە ها، کادر و. سیاسیەکان ناوەچێت چاوەڕوانی ئەوەیە ئێستا کە ئەمە دەگەڵ موجاهید بووینە یەک هەرچی ئەمن دەڵێم موجاهیدی دەبێ ئەوەی یا هەرچی موجاهید دەڵێ ئەمی دەبێ ئەوەی ڕەش و سپی هیچی دیکەی تێدا نییە. یا حەتتا ئەوە بۆ خۆی لە ساڵی 1974، 75 یانی 10 ساڵ لەوە پێش یەکێک لە ئیشتباکانی خەتاکاری هەرە گەورەی مەلا مستەفا بوو کە داینابوو لە پێش ڕێژیمی بەعس دەیگوت یا هەموو شتێکمان بدەنێ مەسەلەن تەواوی ئەو شتانەی کە بەراوەکان کەرکوکیشی لەگەڵ بێ ئەوەشی لەگەڵ بێ یا هیچمان ناوێ شکست. لە حاڵێکدا ئەو وەختە ئەگەر هندێ شتی کە موافق بۆ حیزبی بەعس حەتتا لەسەر مەسەلەی کەرکوک ئەوەی وەرگرتبا لە ئی ئێستا زۆر زۆر زیاتر بوو. وەری نەگرت. هەم شەڕ بوو 10 ساڵیشمان برچی بوو ئاش بەتاڵیش بوو و ئێستا دووبارە بۆ گەیشتن بە ئەو نوختەیە دەبێت شەهیدێکی زۆر دراوە بکرێت، موبارزەیەکی زۆر دەبێت بکرێت، زەحمەتێکی زۆر بکێشرێت. بۆچی؟ ڕەش و سپی یا هەموو شتێک یا هیچ. ئەوە دیارە لە سیاسەتی ئێستای کوردستانی ئێراندا دوو بەشی هەیە، یەکێکیان ئەندامانی سادە یا خەڵکی سادەیە، یا هەموو شتێکی دەوێت یا هیچی ناوێت. یەکێکیان هندێک گرووهی سیاسی عەمدەن مەسەلەکە وا دەکەن. مەسەلەن فەرز دەکەین ئێمە دەڵێین خودموختاری ئەوەیە، ئەو دێ دەڵێ چ خودموختاری؟ ئەوە ئەسلەن خەتی سووریان بەسەر خودموختاری داکراوە. تەرحی خودموختاری ئێمە کە قبوڵ کراوە لە تەرەف شۆرای ملی مقاومەتەوە، دەڵێن خەتێکی سووریان بەسەر. باش من دەڵێم ئەو وەختە کە من خودموختاری تەلەب بووم، ئەتۆ هەر دەتگوت خودموختاری خراپە. زۆر چاکمان دەبێ چوار پێ پێنج ساڵەوەی پێش چریکی ئەقەلیات کۆمەڵە دەیانگوت خودموختاری هەر خراپە شعارێکی بورژوایی، بەڵام ئێستا کە خەڵک هەموو داوای خودموختاری دەکا ئەوانیش مەجبورن داوای بکەن ڕێگایان نەماوە. ئێستا هاتووە دەڵێ خودموختاری ئەوە نییە کە تۆ داوات نەما. پسپۆری خودموختاری منم، ئەتۆ لە خودموختاری هیچ نازانی. هاتووی دەڵێ ئەوە یا خودموختاریم دەوێ ئەوە ئەوەیە یا ئەوەیە دەمەوێ جودا ببمەوە سەربەخۆییم دەوێ وەکو کورد بەمان خودموختاریمان دەوێ ئەوەیە. پاش گێرە و کێشە لە ئێراندا کە یەکێکی وەکو بەنی سەدری ئیمزای بکا خودموختاری ئەگەر هەم بۆ خۆم ئیمزا بکەم ئەوە ئیتر خودموختاری نیە ئەوە سەربەخۆییە دوور دەکەومەوە بەڵام هەم دەبێ ئەو ئیمزا بکا هەم دەبێ ئەمن ئیمزا بکەم. مەقسەدی من شەخسی بەنی سەدر نیە دوێنێ باسمان کرد شێوەی فکر کردنەوەی بەنی سەدر کە لە ئێراندا هەیە زۆریشە ئەویش دەبێ ئیمزای بکا ئەوە خودموختاریە. ئەو ڕەش و سپیە زەرەری زۆر لێ دەکەوێ کە حەتمەن هەموو شتێک یا هیچ نا لە سیاسەتدا ئەمن کە دێم دەگەڵ یەکێکی دەبمە هاوپەیمان 10 شعارم هەیە ئەویش 10 شعاری هەیە پێنج شعاری من دەگەڵ پێنج شعاری ئەو مشتەڕەکن لەسەر ئەو پێنج شعرە پێکەوە هاوکاری دەکەین ئەو پێنج شعاری خۆی هەیە جدا ئەمیش پێنج شعاری خۆی هەیە. باشە من دەگەڵ موجاهید کە بووم بە یەک ئەو شیعەی ئیسنا عەشەریە مەجبوری بکەم بێتە سونی یا ئەمن ببمە شیعەی ئیسنا عەشەری؟ باشە گەر من هەموو لە هەموو شتێدا هەرچی موجاهید بکێ منیش بڵێم بەڵێ ئەو وەختە ئیدی دێموکرات نیت دەتۆ موجاهید. موجاهیدیش هەرچی ئەمن بڵێم بڵێ بەڵێ ئیدی موجاهید نیە دەبێتە دێموکرات. لە حاڵێکدا ئەوە دوو ڕێکخراون پێکەوە هاوکارن. جا دەمەوێت لێرە خولاسە بکەم و ئەوە پێم خۆشە بەڕاستی برادەرانی کاد و ئەندامانی حزبی ئەوەیان قەت لەبیر نەچێت کەوابوو سیاسەت هونەرە، بەڵام هونەری چییە؟ هونەری مومکینە، ئەو شتەی کە لەو هەلیمەرج و ئێستادا لە هەلومەرجەی ئێستادا مومکینە بکرێت بگونجێت. ئینسانی بە تەجربە حەتتا ئەگەر سیاسیش نەبێت ئەوەی دەزانێت. نموونەتان بۆ بێنم. هەمووی دوو سێ ڕۆژ نابێ لەگەڵ کابرایەکی زۆر پیری دەوروبەری ئێمە هات بۆ لام و دانیشتبووین لەسەر کانیەکی و باسی کرد حاجییەکە دەیگوت لە زەمانی شەری یەکەمی جیهانی تورک هاتوون و ئەو وەختە جەوان بووم ئەمریشم 70 ساڵە ئەمن هێستا کرد کە ئەو شێوەیە دەبێ ئەقەلەن 85 ساڵی هەبێ باشە دەیگوت باسی وتووێژی دەکرد لەگەڵ حکوومەتی عێراق دەیگوت باشە کوتم ئاخر چی داوا بکا جەلال تاڵەبانی کە مەسەلەکە حەل بێت؟ دەیگوت ئەبێ ئەوەندە داوا بکا کە لەگەڵ وەزعی ئێستا بگونجێ. یانی چی؟ یانی فەنی مومکین، هونەری مومکین. ئەوەی داوا بکا کە مومکینە. ئەوەی ئەگەر دەچی وتووێژ دەکەی لەگەڵ حزبی بەعسی عەرەبی ئیشتراکی. کە دەزانی چییە، ماهییەتی چییە، ئیدئۆلۆژی چییە، دەبێ ئەوەی داوا بکەی کە بۆی مومکین بێ. دەبێ شتێک داوا بکەی کە بۆ مومکین نەبێ، بۆ دەچی ئەسڵەن موزاکرەی لەگەڵ دەکەی. ئێمە لەگەڵ خود لەگەڵ خومەینی موزاکرەمان کرد. بۆ لە بنبەستمان نابوو. چونکو دەهات دەیگوت هەموو ڕۆژێ شتێکیان کرد. ئاخر قسەیان ئەوە بوو هاتن گوتیان باشە ئێمە خودموختاری قبووڵ دەکەین، بەڵام ئەو خودموختاریە دەبێت ئیسلامی بێت. ئێمە خۆمان تا ئێستا نەمانویستوە خودموختاری ئیسلامی یانی چی، بەڵام گوتمان باشە زۆربەی زۆری خەڵکی ئێمە موسڵمان خودموختاری ئیسلامیشمان قبووڵە. لە میتینگی هەر بەناوبانگی مەهاباددا ڕامانگەیاند کە بابا خودموختاری ئیسلامیشمان قبووڵە بۆ سیاسەتی خودموختاری. چونکو ئەو واز کە دەکاتەوە من دەزانم خودموختاری ئیسلامی کۆمەڵە فدایی ئەوانە سازش دەکەن و نازانم قسەی خۆت قسەی ئێمە وەک حیزبێکی واقعبینی سیاسی ئەگەر دەگەڵ خومەینی مزاکرە دەکەین دەبێت بزانین ئەو دەڵێ ئیسلامی یان دەبێت نابێت مزاکرەی لەگەڵ بکەین. لە پاشانیش بە تەجربە میللەتی خۆشمان هێنایە سەر ئەو باوەڕە کە بابە ئەو ڕێژیمە خودموختاری ئیسلامی ڕێگا بۆ وتووێژ نەماوە، هیچ ڕێگامان نەماوە بێت لەوەی پێشکەوت. کەوابوو سیاسەت یانی لە واقعدا ئەتوو ناتوانی بە گیانی کورد ئەو داخراوە بە چیتر سوودێکی سیاسەتی داخراوەی پێ نییە. ئەو ئیمکانە مومکینە چی دیاری دەکات؟ تەناسوبی هێز. ئەگەر تو زۆرتر بەهێز بووی دەتوانی زیاتر تەحکیم بکەی. ئەگەر نەبووی دەبێت زیان بکەی. ئەوەش ئوسوڵێکە کە پێی وایە ئەوەندە دەتوانێت. بەڵام لە کوردەواریدا ئەبێ یەک ئیستراتیژی هەبێت، ئەویش ئەوەیە هەرچەند لە شەڕدا، لە موبارزەی توندوتیژدا سەرکەوتووی، کە دەگاتە وتووێژ، لێوە دەبینی بە جارێک ئەوەی کە لە زمانی شەردا وەدەستمان هاتووە لە دەست دەدەین. نموونەی هەر هی خۆمان بخۆی بە تاریخەوەی پاش شەڕی سێمانگە هەتا ئێمە هاتین بگەڕێینەوە لێ شاری مەهاباد کۆمیتەیەک دابنین هەیئەتێک دابنین بۆ موزاکرە، دوو برادەری ئێمە غەنی بروریان و کەریمی سامی چووبوون و ساڵان باس کرد ئەوان قبوڵیان کردبوو ئەوە تاریخە قبوڵیان کردبوو دەوڵەت کە پاسدارەکان لە کوردستان بەرنەدەن. غەنی بروریان چ وتبوو خەریکی چی لەسەر پاسدارەکانی لە کوردستان بەرنەدەن؟ چونکە ئەوە یەکێک لە داخوازەکانمان بوو کە پاسدار نابێت لە کوردستان بێت. یان نەمانزانی وتووێژ بکەین دۆڕاندمان، یان ئەوەیە نازانی چونکو عاتیفی زوو قسەی درۆمان زوو درۆمان لەگەڵ دەکەن بە فریو دەچین، یان ئەوەیە هەموو شتێکمان لەگەڵ شکست. کەوابوو هونەری مومکین بۆ خۆی هونەرێکە، هونەرێکی زۆر دەقیقیشە، زۆر وردیشە. لەو 5 ساڵەدا بەس بە حاڵی خۆم قەت ترسم لەوە نەبووە کە ئێمە بشکێین. قەت ترسم لەوە نەبووە کە پشتیوانی میللەتی کوردمان لە دەست بچێ، پێشمەرگەکانمان شەڕ دەکەن، حیزبەکەمان گیان تووشی گیروگرفت دەبێ، بەڵام وای لێ کە نەتوانێت ئەو جووڵانەوە بەڕێوە بەرێ. ترسم لە یەک شت بووە کە ئێمە وەک بەڕێوەبەری ئەو حیزبە نەزانین ئیشتبایەکی وا بکەین کە جبران نەکرێ. ئیشتبایەکی وا گەورە زل بکەین کە نەتوانین جبرانی بکەینەوە بۆ مە گران دەبێت. لەبەرئەوە کەوابوو ئەو مەسەلەیە ئەوەش مەسەلەیەکی زۆر گرنگە. ئێستا کە ئەوەمان زانی با بێین بزانین باشە وەکۆ حیزبێکی سیاسی کە هاتوونەتە مەیدانی خەبات ئێمە چۆن خەبات دەکەین، بۆچی خەبات دەکەین؟ دێین ئێمە دیارە شعاری موختەلیفمان هەیە. شعارێک هەیە شعاری ڕۆژە. شعارێک هەیە شعارێکی تاکتیکیە، شعاری وا هەیە شعاری ستراتیژیکە، شعاری واش هەیە کە هەر ئەسلە بۆ ئێمە. لایەنگری ئازادی بۆ ئازادی موبارزە دەکەین، ئەو ئەسڵە، ئەسڵێکی ئینسانیە. بەڵام ئەو سێ شعارەی پێم خۆشە کەمێک باسیان لەسەر بکەم، چونکو بەداخەوە ئەوانەیش تێکەڵ دەکەن. مەسەلەن شعاری ڕۆژەوەیە، دەبینی 59 نەفەر لە شاری مەهاباد ئێعدام دەکرێن، داوا دەکەین کە ئێعتساب ببێت بۆ موخالفەت کردن لەگەڵ ئێعدامی ئەو 59 خەڵک ئێعتساب بکەن. شعاری ڕۆژمان ئەوەیە ئێعتساب بکەن بۆ ئێعتراز و بێزاری نیشاندان لە ئێعدامی 59 نەفەر. ئەوە شعاری ڕۆژ. یا سبەینێ نان دەست ناکەوێت لە شار، خەڵک تەزاهورات دەکا دەڵێت. نازانێت بۆش دەست ناکەوێت تەزاهوراتەکە دەڵێن بۆش دەست ئەوە شعارێک شعارێک تاکتیکی ئەوەیە کە بۆ مەرحەلەیەکی درێژتر. مەسەلەن ئێمە ماوەیەک هەر لەو 5 ساڵەدا پێش شەری سێ مانگە مەبەستمان ئەوە بوو کە مەسائلی خۆمان لەگەڵ ڕێژیمی جمهوری ئیسلامی حەل بکەین. لە پاشان بوو بە شەری ساڵی 1358 کە برادەرە هەورامیەکان خۆیان شەڕ کردین. لەو وەختەوە ئیدی تاکتیکمان کە ئەوە بوو پێش بە خۆشی بەسەر هەمووی گۆڕا بوو بە شەر. سێ مانگ شەرمان کرد، رێژیممان مەجبوور و پاشەکشە کرد. تاکتیکمان گۆڕا بوو بە شەش. 6 مانگ وتوێژمان کرد. یەک ئێمە وا دەرکەوت کە ناتوانین لەگەڵ ئەو رێژیمە تاکتیکی خۆمان بوو بە شەڕ. لەو وەختەوە تا ئێستا تاکتیکەکەمان ئێستا تاکتیکمان شەڕە. بەڵام لەو ماوەیەدا هەر لە ئەوەڵی شۆڕشەوە پێش شۆڕشیش هەتا ئێستا ستراتێژیمان هەموو دێموکراسی، دێموکراسی بۆ ئێران و کوردستان بۆ کوردستان. کەوابوو لە ماوەی یەک مەرحەلەیەکی تاکتیکیدا شعاری ڕۆژ زۆر جار مومکینە بگۆڕێت لەو شعارەوە بچینە سەر شعارێکی دیکە. لە ماوەی مەرحەلەیەکی تاکتیکیدا شعاری ڕۆژ دەگۆڕێت، لە ماوەی مەرحەلەیەکی ستراتێژیکدا شعاری تاکتیکی دەگۆڕێت، بەڵام ستراتێژی لە جێگا خۆی. ئێمە هەر دەڵێن خودموختاری بۆ کوردستان، دێموکراسی بۆ ئێران، بەڵام حیزبێکی مەرجەعی سیاسی هەن. باسی گرووهەکانی دیکە ناکەم کە لەو ماوەی ئەو 5 ساڵەدا سێ چوار جار شعاری ستراتێژی خۆیان گۆڕیوە، ناوی خۆیان گۆڕیوە، تەشکیلاتی خۆیان گۆڕیوە، ئارمی خۆیان گۆڕیوە. نا، حیزبێکی سیاسی جدی وەک حیزبی دێموکرات ئەوەیە کە ئارمی خۆی شعاری ستراتێژیکی خۆی هەر لە ئەوەڵەوە تا ئینەوە هەتا نەگاتە بەو شعارە نایگۆڕێت کە خودموختاری وەرگرت، ئەو وەختە شعارێکی ستراتێژیکی دیکە دا، بەڵام جارێ وەری نەگرتووە و تەتبیقیشی نەکردووە. ئەوەش لێرەدا ئەوەمان لەبیرێتی کە سیاسەت هونەری دروستکردنە. بزان چ شعارێکت کەی لێ بۆ جێبەجێ دەکەی. مەسەلەن ئێستا ئەمە بەرنامەیەکمان هەیە خودموختاری تا بەرنامە. باشە لەو بەرنامەیەدا ئێمە پێمان خۆشە دوێنێش من ئێلانم کرد پێشمەرگە دەبێ نەک هەر ئەو خەڵکەی کە ئێستا پێشمەرگە، بەڵکو سبەینێ هەموو خەڵکەکە چەکدار دەکەین و هەموومان دەبینە پێشمەرگە. ئەوە سیاسەتە. باشە بەڵام من کە هاتووم لەگەڵ نوێنەری حکوومەتی مەرکەزی وتووێژ دەکەم، لە کەلیمەی پێشمەرگە هەر لە ناوەکەی دەترسم. من دوو ڕێگام هەیە، یا ئەوەیە کە بڵێم بابا جارێ کەلیمەی پێشمەرگە نانووسم لەو تەرحە، تۆ بەوە پێشمەرگەم حەسر نەکردم بۆ ئەوەی تەرحەکە ئیمزا بکەم، یان ئەوەیە بڵێم نەخێر ئێستا کە تۆ کەلیمەی پێشمەرگە قبوڵ ناکەی کە بنووسرێ لە تەرحەکەرا خوداحافزت لێ بێ. نا من ئەوە ناکەم. ئەمن دێم تەرحێکی ئاوا دەنووسم کە بە کەیفی خۆم پێشمەرگە کاری پێ بکەم. لە پاشان زۆر سەیرە ئەوانەی کە ڕەخنە دەگرن لەو شتەی ئێمە هەر کەس شتێکی دەڵێ. مەسەلەن ئەوێ ڕۆژێ من شتێکم خوێندەوە دەڵێ بەڵام پێشمەرگە دەیانەوێ پێشمەرگە بکەن بە ژاندارم و پۆلیس لە دوا ڕۆژدا. فەقەت هەر ئەوە بوو کە ئێمە پێمان خۆش بوو نەنووسرێ لە تەرحەکەدا. ئەوە ئاغای بەنی سەدر دەیەویست وای لێ دەکرد. دەیگوت سبەینێ کە ئێمە خودموختاریمان وەرگرت پێشمەرگەش بنووسرێ پێشمەرگە دەبنە پۆلیس و ژاندارم و تەواو دەبنە. یە برادەرێک و بەڕاستی نە ئی خۆمان برادەرێک لەوانەی کە لە شۆڕای ملی مقاومەتدان قسەیەکی زۆر جوانی کرد ئەمنی قانع کرد. وتی باشە بۆ ئێوە دەتانەوێ ئەو ناوە موقەدەسەی کە لەسەر پێشمەرگەیە ئەوەی بێنن بکەن بە پۆلیس و ژاندارم پاش دوو ساڵان ناوی پێشمەرگەش وەک ژاندارم و پۆلیس ناخۆشەویست. با پێشمەرگە ناوەکەی شوێن خۆی بمێنێتەوە بۆ ڕۆژی مەبادا هەر وەخت ویستمان دیسان مەجبوور بووین دەست بدەینە چەک پێشمەرگە لە جێگای خۆی دەبێت. کەوابوو ئەوەم کە هەندێک کەس ئەوان فەریبانە تەبلیغات دەکەن بۆچی ناوی پێشمەرگەی تێدا نییە و باسیان کردەوانە ئەوە بە نەزەری من بەدەست خۆمە. ئێمە دەڵێین بە سەراحەت ئینتیزاماتی داخڵی کوردستان بەدەست خۆمە. ناوی دادەنێین پێشمەرگە، پێشمەرگە چ کارێکی لێرە نییە.